Poisson equation and Laplace equation Cartesian coordinate. تماشاکەن، ئێمە ئەمەمان هەبوو، E یەکسانە بە minus gradient ی V و هەروەها divergence یەکسانە بە rho لەسەر epsilon zero. تەبعەن لێرەوە ئێمە ئالێرەوە ئێمە بە ئاسانی توانین بگەین بەمەکە Laplacian ی V یەکسانە بە minus rho لەسەر epsilon zero، کە ئەمە Poisson equation ە. و ئەگەر rho ش یەکسان بێ بە 0، هاوکێشەیەکی زۆر بەناوبانگە بە ناوی Laplace equation. تەبعەن gradient ی وازانن چییە؟ gradient بریتە لەمە لە Cartesian coordinate، بریتە لە داتاشراوی دووەم بە پێی x، داتاشراوی دووەم بە پێی y و داتاشراوی دووەم بە پێی z. کە ئێستا ئەمە ئەمانەوێ ئەم هاوکێشەیە بۆ سیستمی جۆر بە جۆر و بە boundary condition ی جۆراوجۆرەوە حەلی بکەین. لە یەک dimension ە مثالێکی سادە، مەسەلەن لە یەک dimension ە ئیتر y و z ی نابێ، ئەبێ بەمە یەکسانە بە 0، کە ئەمە حەلەکێکە تا مادەڵەی هاوکێشەی هێڵ خەت، کە ئەم هاوکێشەیە تەبعەن ئەگەر ئێمە حتمما بۆ حەلی معادلەی لاپلاس دوو دانە ینی initial value یان boundary condition یا هەشتێکە ناوی بنین پێویستمانە، چونکە دەرەجە دووە. دەرەجە یەک یەک خاڵی پێویستە، دەرەجە دوو دوو خاڵی پێویستە. کەەوە بمسکانی ئەوە داێنین کە لێ خاڵی یەکە V potential 4 بێ، لە خاڵی 5 0 بێ. ئەوە بەمە ئەگەر ئەمە ڕسمی بکەین بێ بە شتێکی وا، تەبعەن لێرەوە ڕوا بوو. بەڵام ئێستا ئێمە مانەوە تۆزێ ئاڵۆزتریکەین، بیکە هەر ببین بە دوو dimension، بۆ دوو dimension، و لێرە ئەبێ variable ەکان لە یەکتری جیا بکەینەوە. method ێکە بەکارین separation variable ە. هەرو کارێک کە لە quantum ە تا ڕادێک کردتان لێرەشە ئەیکەین، یعنی من پێش quantum کراوە، بەس ئیتر quantum دۆخی بەکارهێناوە. ئەمە یعنی function ی V کە function ەکە بەگشتی لە x و y و z ئەکەین، بەس ئێستا گەر بڵێن V function ی بە لە x و y، ئەکەین بە دوو دانە، یعنی جیاکەینەوە لە یەک. ئەوەی کە function ی x ە بە جیا، ئەوەیش کە function ی y ە بە جیا و هاکەسە. ئێستا بۆ نمونە بابینە ئێرە لە Cartesian coordinate ە مەسەلەن مثالێک لەم شێوەمان هەبێ. ئەمە دوو دانە plate ە، باشە، لەم سەرەوە پێکەوە بەسراونەتەوە، لەم سەرەوە پێکەوە بەسراونەتەوە. plate ێکیان لە دووزانە plate ی infinity یەتەوە. ئەمە لە خاڵی سفرایە، ئەمە لە خاڵی ئایا کاتێکە ئەیەکە وایەکە ئەیە تەمەنە لە x ەکە سفرە، سەر بەخۆیە لە z، یعنی z هەرچێ بێ ئەم حەقی نییە بەسەرەوە، بەس بەندە لەسەر x و y، بەرەو x ئەڕوا، بەرەو infinity ئەڕوانی. کاتێکە V سفرە، ئەی y کە ئەی بێ V سفرە، y کە سفر بێ V سفرە دووبارە. ئەوە potential ی سفر معمولا لە فیزیا بەمە پیشانی دەدەن، یعنی وەصلە بە زەوی، ئەوە شێوازە، یعنی وەصلە بە زەوی. و ئەم ڕووبەرێش کە ئەم دووانە پێکەوە بەستێتەوە بە potential ی V zero وە بەسڵە، کە تەنها function ێکە لە y، باشە، نیە لە z، تەنها function ێکە لە y. کەوابوو هەرچێ لێرە گۆڕێ، ئەمەش لێرەوە بەرەو infinity ڕوە، هەرچێ لێرە گۆڕێ بەس x y ە. ڕۆندی تووە V بە ڕۆندی x دووچا plus ڕۆندی V بە ڕۆندی y دووچا. ئەم function ە، ئەم سیستەمێمە سەربەخۆیە لە z، هەرچێ بێویشی خۆیەکە. کەوابوو ئێستا دێن چیەکەین؟ y داین V ەکەمان بەم شێوازەیە، V x y، و V x y ەکەی شەکەین بە چی؟ x x y y. باشە، x x y y، x یعنی x function ە لە x، y function ە لە y. ئەوانە کەڕەتی یەک ئێسکانێ دوو جار دایەتاشین، جارێ بە پێی x، جارێ بە پێی y، و ئەمانە بەم شێوازەی نووسین و هەردوو لایش دابەشی x و y ەکەین. تر ئەمە y ەکەی نەکەوتووە. هەردوولا دابەشی x و y ەکەین و لە کۆتاییە ئەوەی دەستمانەکەوێ ئەمەیە: یەک لەسەر x d two x d x دووجا plus یەک لەسەر y d two y بە d y دووجا یەکسانە بە صفر. ئەمە دوودانە function، دوودانە هاوکێشەن پێکەوە بەسراونەتەوە، بەڵام ئەمەیان بە تەواوی تەنها function ێکە لە y، ئەمە تەنها function ێکە لە x. کەوابوو ئەمە f x، ئەمە g y، ئەمە g y ە. f x g y یەکسانە بە صفر. کەوابوو. واتە گەر دوودانە function ی لەم شێوازە یەکسان بن بە سفر یانی ئەمەیان ئەبێ حەتمەن constant بێ ئەمەش ئەبێ حەتمەن constant بێت نابێ ئەمە function ێ بێ نەتیجەکەی function ێ بێ لە x ئەمە نابێ نەتیجەکەی ئەمەش نابێ نەتیجەکەی function ێ بێ لە y چونکە ئێرە هەمیشە سفر ناکە. کەوابوو f x یەکسانە بە c one و g y یەکسانە بە c two یانی minus c two لە ئەساسا چونکە سی یەک plus c two بکاتە سفر. کەوابوو ئێستا نەتیجەکە ئا بەم شێوازەی لێ دێ یەک لەسەر x d two x d x two یەکسانە بە سی یەک ئەگەر y لەسەر d two y d y two کەوابوو سی یەک یەکسانە بە minus c two تەواو یعنی ئەوە لەوە زۆر قوڵی نەکەینەوە کەوابوو سی یەک یەکسانە minus c two من لێرە بێ هەڵێکم کردووە سی یەک plus c two بەڵێ یەکسانە بە سفر ئەمەیان c two ە کەوابوو minus ەکان لێرە دانەناوە نا ئەمە ئەمە minus ی ناوێ ئەمە minus ی ناوێ ئەمە minus ی ناوێ بەڵێ چونکە c two ە ئێستا لە هاوکێشەکەەوە دەرەکەوێت کە سی یەکسانە بە minus c two نەتیجەکە یەکە بەمە d two x بە d x دووجا کاتە k two x بە d two y بە d y دووجا شەکاتە minus k two y ئەمە حەلیکەین نەتیجەکە ماکە جوابەکەی ماکە ئەمەش harmonic oscillator ە جوابەکە sine و cosine ە ئەم دوو هاوکێشەیە حەلکەین دیورە چەلە equation ە ئەمەیان ماکە ئەمەشیان harmonic oscillator ئەماکە لێرە c و d و a و b constant ن کەوابوو نەتیجەی کۆتاییە کاتە چی v x و y یەکسانە بە x x y y ئەمە شێوازی ئێستا بێ ئەم constant انە بدۆزینەوە a و b و c و d بەپێی چی بەپێی ئەمە k y ە عەفوەن ئەمە لێرە k y ە ئەمەیش هەر k y ە okay. ئێستا بێینە ئێرە بەپێی ئەم boundary condition ە کە پێمان کە پێمان نییەوە لە ڕسمەکە کاتێکە a سفر بێ y a بێ v سفرە کاتێکە y سفر بێ v سفرە و لە کاتێکیش کە x سفرە y سفر نییە y کاتێ v zero y کە function ەکە لە y باشە و هەمان کاتە کاتێکە v ئەڕوا بەرەو کاتێکە x ئەڕوا بەرەو infinity y ش ئەڕوا بەرەو سفر ئەمەیش هینێکی ترمانە y کە ئەڕوا بەرەو سفر x ئەڕوا بەرەو x بەرەو infinity بڕوا y ئەڕوا بەرەو سفر okay ئەوەیش مەرجێکی ترمان هەیە چوار مەرجمان هەیە و شێوازی دێین بەم چوار مەرجەوە ئەو constant انە دۆزینەوە یەکەم شت لێرە کاتێکە نینی چوارەم کە وتی x بڕوا بەرەو infinity v ئەڕوا بەرەو سفر وەلا گەر سەیری لێرە بکەین ئەمە sine و cosine ە قوتانەزای sine و cosine ئەکرێ بکەنە سفر لە infinity ە چونکە sine و cosine نەتیجەکان لە بینی minus یەک و یەکایە ئەنی ئەکرێ ئەمە بە شێوازێ بێ کە نەتیجەکەی سفر بێ کاتێکە x زۆر گەورە بێتەوە ئەمەیش حتمما کاتێکە x بڕوا بەرەو infinity ئەمە بێ بە سفر خۆی minus ە بەڵام ئەمە نا ئەمە کاتێک x ڕا بەرەو infinity ئەمە خۆی term ێکی بەرەو infinity و نەتیجەکە ناکاتە سفر ئەکاتە infinity کەوابوو ئەبێ ئەو a سفر بێ جارێکی کەیڵێمەوە کاتێک x ڕا بەرەو infinity ئەمە کاتە sine infinity ئەمە کاتە cosine infinity بەس هەرجێن constant ێکیان لەگەڵیان کۆیە ما کرێ بە سفر بەانە شەرعی چونکە sine و cosine لە minus یەکەوە بۆ یەکە ئەمەش حتمما خۆی سفرەکە x بەرەوە infinity exponential ی minus k x حتمما کاتە سفر بەڵام ئەمە ناکاتە سفر ئەمە حتمما نکات infinity کەەوە ئەبێ a حتمما سفر بێ ئەنە لەگەڵ boundary condition ەکەمان جۆر دەرنایکەوە بۆ a سفرەکەەوە برچەکە بوو بەمە ئەو term ە ڕۆیی ئەو b c ە لە یەکە کەڕەت بێ یەکەم بە c یەکی نوێ ئەو ئەمەش ئەەکەی بە c b کەی بە index شی بۆ دانانم بەو ناڵۆز نەبێ ئەکەی بە d یەکی نوێ کەتم دیەم ئەم دیەم دیە نییە ئەم c ەم c ە نییە ئەم c b ئەوە okay. ئێستا مەرجێکی تر چییە؟ y کە سفر بوو v ئەکاتە سفر ئێ y سفر دانم sine ی سفر سفرەکە بەڵام cosine ی سفر ئەکاتە یەک. ئەمەش خۆی ئەکاتە یەک کەرەتی ئەمە تەبەن ئەم ئەم ناو ئەم هینە مهمە ناو ئەم مهمە ئەبێ ئەم نەتیجەی ئەگە قەرارە y سفر بێ v سفر بێ ئەبێت ناو ئامە بکاتە سفر کە کەڕەتی ئەوە کوتکەوە ناکاتە سفر کەڕەتی ئەوە بکاتە سفر وەکاتە یەک کەوابوو ئەمەیان ئەکاتە سفر بەس ئەمەیان ناکاتە سفر cosine ی سفر ئەکاتە یەک d ەکە ئەمێنێتەوە کەوابوو ئەبێ d ش سفر بێ ئێنا لەگەڵ ئەو boundary condition ەی ئێمە جۆر دەرنایە کەو d ەکەش بوو بە سفر نەتیجەکە بوو بەمە c e minus k x sine ی k y. سە چەند دانە constant مان ماوە؟ دوو دانە constant مان ماوە یەکێ k ماوە یەکێ c ماوە ئەبێ تەکلیفی ئەم دوانەیش مەعلوم کەین. مەرجی دووەم ئەڵێ y کە y a بێ y یەکسانە بە سفر k a باشە y a دانێ y a دانێ ئەمە کە سفرە هیچ. ئەمە کە سفرە لێرە لێرە ئەسان من دەجێتی ئەمە ئێکسە ئەمە ئەو قسەی پێشوم تەسیحەکەمەوە من ئەسان سفری لەجێ دانانی ئەمە هەر خۆی ئەخۆی ئەمێنێتەوە کە current ی سفرە بێ نەتیجە کات بە سفر. Okay ئێستا ئەمە وەختێکە y سفر بێ y y A بێ y A بێ ئەمە V سفرە ئەکۆن y نا V سفرە V سفرە V V V سفرە کەوابوو sine ی KA ئەکاتە سفر. چونکە ئەمەیان کە هیچ سفر ناکا کەوابوو ئەمە ئەمە بێ بکاتە سفر و لێرەوە K دۆزیتەوە یەکسانە بە sine sine ی KA کەی سفرە کاتێک کە KA pi بێ دوو pi بێ سێ pi بێ چوار pi بێ خودی سفر یعنی کەوابوو K یەکسانە بە n pi لەسەر A K یەکسانە بە n pi K یەکسانە بە n pi لەسەر A کە n یەک و دوو سێ. کەوابوو K یشمان مەعلوف کرد کردێ بەمە ئێستا ئەمە ناوە نین n index ی n یەینێ ئەمەش index ی n یەینێ exponential ی minus n pi لەسەر A x sine ی n pi A لەسەر y ئەسەگانێ جوابەکانی ئێمە کامەیە n ەکانمان لە کوێوە ڕۆ بۆ کوێ لە یەکەوە دەست پێکا تا infinity کەوابوو potential ەکەمان ئەبێ بە superposition ی هەموو ئەمانە هەموو ئەمانەی تایە کۆی هەموو ئەمانەی تایە بە سیکما دەریەبڕێ دەکاتە ئەمە ئێستا ئەبێ ئێمە CN حەسێ بکەین بۆ حەسێبکردنی CN ئەچین بۆ مەرجی ژمارە سێ کە کاتێکە x سفرە V یەکسانە بە V zero y یعنی x ەکەمان سفر دانا V سفر y یەکسانە بە V zero y یەکسانە بە CN چونکە x کە سفر بوو term ە نامێنێ ئەمەیان کەوابوو کاتە sine ی n pi y لەسەر A. ئێسەکانی ئێمە دیە Fourier analysis بەکارێنین یعنی هەر ئەو شتێک کە لە quantum یشدا بەکاریان بەکارتان هێناوە لێرەشدا بەکاری هێنین. Fourier analysis یعنی چۆنە؟ یعنی بێن زەربی هەر ئەمە یەکەینەوە بەڵام بە index ێکی جیاوازەوە هەردوولا ئەم لا کە تەبعا لە سفرەوە بۆ infinity بۆ infinity integral ی لێکرین بۆ سینەوە دۆزینەوە. V zero y sine ی min min n prime pi y لەسەر A چونکە کەڕەتی ئەوە ئەمەکەین بە n prime ەوە یعنی مەسەمەی لێرە ئەمە لە n ەوە بۆ یەک بۆ infinity یە term بە term جارێکە لێکە کەڕەتیانەکەینەوە جارێکە لێ مەسەلەن ئەمە sine ی یەکەکەی لە sine ی دووەکە کەڕەت دەکەین sine ی یەکەکە لە sine ی سێکە کەڕەت دەکەین چوارەکە هەتا infinity ئەمجا دووەکە لەوە هەرە بۆ شێوازە یعنی دانە دانە کە کەڕەتیانەکەینەوە ئەوەی دووەم ناوانی n prime بەس n و n prime index ن بۆ یەک شت بۆ یەک موزوع. Okay لێرەوە لە n یەکسان بە یەکەوە بۆ infinity مە CN باشە لەم سەرشو ئەممان هەیە CN ەکە constant دێتە پشتەوە بە سیکماکەی لەگەڵایە ئەمە لە سفرەوە بۆ infinity sine ی n pi y لەسەر دوو sine ی n prime pi y لەسەر A dy بە dy ەکە لە ئالێرە هەیە dy ەکە ئالێرە dy. Okay ئا ئەم term ە ئا ئەم term ە ئەم term ە ئەگەر n و n prime لەگەڵ یەکا یەکسان نەبن حتمما سفرەکە خۆش توانین ینیکەیتەوە کامانە orthonormality ەکەیە هەر orthonormality ەکەیە ئەتوانێت integral ەکەی لێ بگری حەسیە بکەی بینی سفرەکە گەبێکەوە یەکسان نەبن تەبعەن سفر بۆ infinity ەکەش گۆڕە لە سفرەوە بۆ A چونکە تۆ integral لەسەر وایە وای حەسیەبەکەی y ەکە ڕاستە نووسێ لە سفرەوە بۆ infinity بەڵام تر لێرە سفر بۆ infinity ەکە نامێنێ ها لە سفرەوەیە بۆ A infinity تیا نییە لە سفرەوەیە بۆ A ئەو سەر و ئەو سەر خبرێ نییە. کە variation ی گۆڕانی y ەکەمان تەنها لە سفرەوە بۆ A. ئەمە ئەگەر n یەکسان نەبێ بە n prime کاتە سفر و ئەگەر n یەکسان بێ بە n prime ئەمە کاتە دووجا کەوا بووی تر n prime ەکەش نامێنێ بێ n باشە کاتە sine ی دوو n pi y لەسەر A dy. هەموو کەس دەتوانێت integral ی ئەمە حەسێ بکە لە سفرەوە بۆ A. تەبعەن ئەمە بێت چی بکەین بیکەین بە هین بیکەین بە تەکنیکێکی integral ە هەمووتانی زانن مەکەی بە دوو تواندووە گۆڕی بە دوو کاکاتە یەکی minus دوو دانە cosine ی n pi y لەسەر A و integral ەکە حەسێ بکە کاتە A لەسەر دوو بەرحاڵ ئەم integral ە حەسێ بکە کاتە A خۆتان حەسێ بکەن ئەمە حتمما حەسێ بکەن کاتە A لەسەر دوو کەوابوو ئێستا گەڕینەوە بۆ ئێرە ئێرە ئیتر لێرەشە n prime نامێنێ بێ بە n. کەوابوو ئەمە cin ەکەمان کردە چی؟ cin ەکەمان ئەکاتە ئەمە. A لەسەر دوو ئەنتیرالی لە سفرەوە بۆ i v zero y sine ی n pi y a dy. کەوابوو cin مان دۆزیەوە. cin ەماکە. سکانی ئەگەر بزانین v zero y چەنەکەی دەتوانین بە دەقیقی حەسێ بکەین. ئێستا وا داینێ v zero y v zero بێ constant ێ بێ. ژمارەی constant بێ هەرچی بێ. تاوان ئەم integral ە بە ئاسانی حەسێ بکرێ. ئەکاتە دوو v zero n لەسەر pi یەکی minus cosine ی n pi چونکە integral ی ئەمە ئەکاتە i لەسەر n pi cosine ی n pi y integral ەکە کاتەوە کاتێکە لە سفرەوە بۆ i ژمارە دانەی ئەوە کاتە ئەمە okay ئەمە نەتیجەکەی چەندێکەکە ئەمە حتمما سفرەکە چونکە cosine ی n pi ئەگەر n ەکان جووت بن جووت بن مەسەلەن سفر بێ دوو pi بێ چوار pi بێ هەموو یەکەکە یەک minus یەک ئەکاتە سفر ئەوەت بەڵام ئەگەر تاک بێ pi ئەکاتە minus یەک سێ pi ئەکاتە minus یەک پێنج pi ئەکاتە minus یەک ئەوجا نەتیجەکەی تۆ یەک و minus یەک ئەکاتە چەند ئەکاتە ئەکاتە ئەمە ئەمە چوارە عەفوەن ئەمە چوارە ئەی نییە ئەمە چوارە ئەوە بکە بە چوار ئەوە چوار ئەکاتە چونکە کاتە دوو کەڕەتی دوو کاتە چوار کاتە چوار v zero n pi. کەوا بوو یعنی ئێستاکانی ئەمە ببینەوە بۆ شوێنەکەی خۆی ئەم نەتیجەی cn ە ئەو term انەی هەموو بوو بە سفر کە n ەکان even ە ینی جووتە و فقط ئەوانە مایەوە کە n ەکانی تاکە کەوا بۆ ما دێتەوە n ە ئەهێنینەوە ئێرە ئەها لە جیاتی v zero ئەبیتەوە بۆ ئێرە ئێرە. لە جیاتی cn چی دانین بڕەکەی دانین و بی بە پێی ئەوە نووسەکە تەینن constant واتە n ەکە ئەمێنێتەوە لە ناو هینەکە چونکە ئامێنەیە ئەمێنێتەوە بەس ئەمەی تریان چوار v zero لەسەر pi ئەوە نەتیجەکەیەتی کە لێرە ئەیبینن. وەل بەو شێوازە ئێمە problem ەکەمان حەل کرد کە بۆ هی نەبوو. سەرەتا بە شێوازی گشتی حەلمان کرد کە وەختێکە شکڵ فۆرمی v zero کەمان نازانین کاتێکە v zero کە constant ێ بوو نەتیجەکە بوو بەوە کە ئەیبین. طبعا یەکێ لە هینەکانەوەیە کە ئەمە ئەکاتە ئەم series ە ئەم series ە لە ئەساسا ئەمە tangent minus یەکی sine ی pi y i لەسەر sine hyperbolic ی p x و ئایا تا ئێرە حەلەکەمان تەواوە بەڵام هەر بۆ هین بزانن ئامە expansion ی ئەمەیە کەوابوو کرێ بەو شێوازە بنووسرێ ئەوتە دوویەکی لەگەڵای ئێستا میسالێکی کە بێنینەوە بەم شێوازە ئەمەی تر ئەم لایشمان بەستووە هەر ئەوەکەی سەرەوەیە بەڵام ناچێ بەرەو infinity هەر ئەمەیە بەڵام ناچێ بەرەو infinity یعنی ئەمە لێرە داماخستو ئەمە ئەم سەر v zero یە ئەم سەریش v zero یە پڕی potential ەکە سەرە و خوارەوە v یەکسانە بە سفر یعنی ئەمە نەکەمانەوەیە. ئەمەکانمانە v یەکسانە بە سفر کاتێکە y یەکسانە بە سفر v یەکسانە بە سفر کاتێکە y یەکسانە بە a v یەکسانە بە سفر کاتێکە x یەکسانە بە b v یەکسانە بە سفر کاتێکە x یەکسانە بە minus b ئەوە شێوازێ تەوەرەکەمان وا داناوە کە minus b و b بکەونە ئەم سەرەوە سەر. هەر وەکو ئەوەکەی پێشوو نەتیجەی نهایی ئەمە گەر ئەمە حەلی کەین ئەکاتە ئەمە بەس ئێسەکانە بێ A و B و C و D بدۆزینەوە. ئیتر i سفر نییە کاتێک کە x ئەڕوا بەرەو infinity وەکو وەکو جارەکەی پێشوو چونکە x infinity لە کارا نییە بەس ئەمە ئەمێنێتەوە. بەڵام هەنێ شتی ترمان هەیە ئەوەی خۆشە ئەوەیە کە v minus x و y یەکسانە بە v x و y یعنی ئەها بە تەواوی symmetry یە ئەم سەر و ئەو سەر لەگەڵەکە یەکسان minus b v ئەم یعنی x ی minus b v minus x و y یەکسانە بە v x و y symmetry یە function ێکی بە نسبەتینەوە even ە بە نسبەت x ەوە کەوابوو a e k x زائد b e minus k x شوێنی هەها ئەوە گۆڕم ئەم x ەیانەکەم بە ناقس ئەوەکەم بە زائد یەکسانە بەمە a e minus k x b e k x یعنی ئەم ئەم بکارێنم a یەکسان لێرەوە ئەما دۆزینەوە کە a ئەگەر قرارم دوانە ڕاست بێ حتمما a یەکسان بێ بە b خۆش دەتوانی تاقیکەیتەوە لێرەوە دوێنێ e a یەکسانە بە b. کەوابوو نەتیجەکەی کاتێ چی؟ A E K X B. minus k x یەکسانە بە 2a cosine hyperbolic ی k x. کەوابوو لەم مەر ئالەمەوە کە لە ڕەسمەکە دیارە ئەم term ە نەتیجەکەی مەعلوم بوو بە cosine hyperbolic ی k x، بەڵام ئەم سی و دیەش بوو بە سی و دیەکی نوێ، چونکە کەرەتی بیەکانە بێ کەرەتی ئایەکانە بێ، عەفوەن سی دوو ئا سی دی دوو ئەی، ئەمە هینێکی نوێ باشە ناومان ناوەتەوە سی و دی. مەرجی یەکەم ئەڵێ v سفرە کاتێکە y سفرە v سفرە، کەوا بوو کاتێکە y v y سفر بێ v سفرە، ئەمە سفر ناکە ئەم term ە سفرەکە، ئەم term ەش کە کەڕەتە کرێ هیچ ئەسڵەن y ش نییە، constant ەکە بە y ەوە، کەوابوو ئەمە ئەبێ ببێ بە ئەم d ئەبێ سفر بێ، کەوە d ەکە بوو بە سفر. لەمەکەی دووەمە بە v یەکسان بێ بە سفر y یەکسان y یەکسان بێ بە a v یەکسانە بە سفر، هەر وەکو پێشووی دۆزینەوە ئەم term ە بێ ببێ بە سفر و کە یەکاتە n pi لەسەر i. کەوا بوو ئێستا بەشی زۆری constant ەکانمان دەرکەوت، یەکێ ئەوە d بوو بە سفر، سیش بوو بە سیش کەڕەتی بەڵێ سی ئەمێنێتەوە کە یەکەش معلوم بوو چەنەکە، ئێستا کە یەکە معلومە چەنەکە و کەوا بوو v n x و y کاتە c n cosine hyperbolic ی n pi x لەسەر i sine ی n pi y لەسەر i. ئێستا بە سی n بدۆزینەوە دووبارە هەر وەکو پێشوو ئەمە v x و y یەکسانە بە sigma ی n یەکسانە بە یەک بۆ infinity c n cosine hyperbolic ی n pi x لەسەر i sine sine ی sine ی n pi y لەسەر i. دووبارە هەمان بەزمەکەینەوە. ئێمە ئەزانین کاتێک x یەکسان بێ بە b v b y یەکسانە بە v zero، ڕسمەکەمان وەمان پێڵێ ئاوات. کەوابوو v zero کاتە ئەمە c n cosine hyperbolic ی n p b جگە لە x b دانین p b b لەسەر i sine ی n pi y لەسەر i. دووبارە دیارین کەڕەتی sine ی ینی Fourier analysis جارێکی کە بەکارێنینەوە کە هەردوولا کەڕەتی sine ی n pi y لەسەر i ەکەین، بەڵام بە n بە n prime ەوە بۆ term term لەگەڵەکە کەڕەتیان کەن کە ئەمە کاتە تەمەن بۆ خۆی کاتە ئەمە، بەڵام لێم سەرەوە ئەمە کاتە c n cosine hyperbolic ی n pi i، ئەمەش constant ە دێتە دەرەوە و لێرە ئەمە ئەمێنێتەوە. بشەر وەکو جاری پێشوو کاتێک کە n یەکسان نەبێ بە n prime کاتە سفر، کاتێ n یەکسان بێ بە n prime کاتە a لەسەر دوو. و لە کۆتاییە v zero sine ی مای n prime p y i کە تەبعەن ئەمەی ترە بێ بە n prime پێویست ناکە ئەمە، چونکە v zero constant ە، v zero constant متوانین integral ەکە حەسیب بکەین. لێرە ئیتر وەکو میسالی پێشوو نییە v zero function نەبێ لە y v zero constant integral ەکەی حەسیب بکەین کاتە a n pi v zero cosine ی n prime p y لەسەر a و نەتیجەکە کاتە ئەمەی کە لێرە هەیە کە ئەمیش تەبعەن کاتە صفر دوو v zero n pi n even n o تەبعەن ئەو a یە لەگەڵ ئەو a یا ڕوا، ئەو a یە لەگەڵ ئەو a یا ڕوا و نەتیجەکەی کۆتایی کاتە چی؟ c n cosine hyperbolic ی n pi b لەسەر a کە ئەوەی ئەم سەر بە هەمان بوو، ها ها ئەوەی لەم سەر هەمان بوو، a یەکسانە بە دوو a v zero لەسەر n pi و c n بەم شێوازە ئەدۆزرێتەوە ئەکاتە ئەمە c n cosine hyperbolic ی n pi b لەسەر a ئەکاتە چوار دانە v zero لەسەر n pi و لەرێ بەجێ c n ئەدۆزینەوە c n ئەکاتە ئەمە دابەشی ئەمە لەناو فۆرمولەکەی سەر سەرەوە دایەنین نەتیجەکەمان ئەبێ بەمە کە لێرە ئەیبین لەناو فۆرمولا دایەنینەوە جارێکی کە بینەوە لە ژێر لەناو ئەمە دایەنینەوە. c n مان دۆزیوە لێرە دایەنین و تەواو بوو. ئەوەش حەل بوو. ئێستا بین تەبان لێرەشە n ەکان هەر تاکەکانە جووتەکان چ وتمان بە پێی ئەم n ی even ەکان کاتە سفر ینی نەتیجەکەی کاتە سفر ینی ئەو c n ەکانی سفر. ئەمەی ئێرە بینە ئێرە بزە میسال دەرە بۆ سێ بۆت هەر ئەوەی میسالی یەکە بەڵام لە لای x ەوە کردو منمان کردو بەڵام لە لای y ەوە چیمان لێ کردووە؟ دامان خستووە نیان بڕەوە infinity دامان خستووە. ئێستاکانی تر ئەمە function ێکە لە هەر سێکیان کە بوو بە هەر سێکیان مەرجەکانیشمان ئەمە هەیە v صفر بێ y y صفر بێ v صفرە y a بێ y v صفرە z صفر بێ v صفرە z صفر بێ یانی ئەمە ئەمەیان ئەم ڕووبەرەیان ئەوەی صفرە بەڵێ z b بێ هەر سفرە ئاوەتا یانی دێتە ئێرە. و تۆ کاتێکە x سفرە یانی ئەم ڕووبەرەیە ئەم ڕووبەرەی تریان v zero function ێکە لە y و z. سێ term ئیتر تەبعەن ئەم جار v x و y و z ئەمە تر Laplace equation بمە بێ بە سیان v x و y z کاتێ x x y y z z. یانی ئەمە تامان دامان ناوە ها یەک لەسەر x ئەو شێوازە دووبارە ئەمجار دابەشی x و y و z یەکی کا کاتێ نەتیجەکە کاتێ ئەمە وازحە. ئەمە تا ئەمەش بێ هەرسێکیان سێ ئەمەیان سەربەخۆیە لە x و y لە y و z ئەمە سەربەخۆیە لە x و y ئەمە سەربەخۆیە لە عەفوان ئەمە سەربەخۆیە لە x و z ئەمە سەربەخۆیە لە x و y. کەوابوو بێ هەرسێکیان constant بن سی یەک سی دوو سی سێ. کەوابوو سی یەک plus سی دوو plus سی سێ یەکسانە بە سفر. ئێ سی یەک سی دوو ئەگەر بکەمە minus k دوو سی سێ بکەمە minus l دوو بۆ بکاتە سەر پەرێتە سی یەک ئەکاتە k دوو زائد l دوو. یعنی ئەمە منەکەیە و x x ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینن. x x ئەکاتە ئەوە. چونکە ئەوانە ها ها مانەکە هینیکەین حەلیکەین ئەمەیان هینا ینی بڵێن ئەمە minus k دووە ئەمە minus k دووە کەەوە بۆ کاتە sine و cosine ی y ئەمە minus l دووە کەەوە بۆ کاتە sine و cosine ی z هین z بەڵێ بەڵام ئەم term ان سی یەک ئەکاتە هین بەم شێوازەی لە دێ تر sine و cosine نییە کاتە دووجا ها هەندووکە positive ە کاتە k دوو l دوو x minus k l دوو l دوو x y ش ئەکاتە ئەمە کاوتمان sine و cosine. چەمان لێرە ئەمە شەش حەو constant مان هەیە. A B C D E F نا L و K هەشت constant مان هەیە. هەشت constant مان هەیە. ئەبێ بە پێ هینە مەرزیانە چارەسەری کەین و boundary condition ەکان چارەسەری کەین. وەختێکە V ئەڕوا بەرەو کاتێکە X ئەڕوا بەرەو infinity V ئەڕوا بەرەو سفر. باشە ئەمە پێمان ئەڵێ ئەبێ A سفر بێ. ئەمە نابێت ئەمە پێویست ناکات چونکە خۆی ڕوا بەرەو infinity. ئەمانەیش گوتمان sine و cosine ە نازانین حتمما ئەبێ خاڵێ هەبێ کە ببێ بە سفر. بەڵام ئەمە کێشەیە بە حتمما سفر بێ کە A سفرە. کاتێکە V سفر بێ کاتێکە y سفرە V سفرە. کاتێکە y سفرە V سفرە کەوابوو cosine ەکان ئەبێ سفر بن. یعنی ئەبێ ئەم دیە بێ وایە ئەم دیە بێ ئەم دیە بێ سفر بێ چونکە ئێنە cosine ی k y ناکاتە سفر. کاتێکە z سفرە V سفرە z سفرە ها z سفر بێ V سفر بێ ئەمان sine ە کەوابوو ئا ئەم term ە کێشەیە ما بێ چارەسەری کەین. باشە یعنی F سفرە یعنی ئێستا لەو هەشتانە A و D و F دەرکەوت کە سفرن. بەڵام کاتێکە V سفر بێ y ئایا لێرەشوە ئەیدۆزینەوە sine ی k ئا چونکە ئەوە D سفر بووی تا ڕۆی F سفر و چی مایەوە ئامە sine ی k ئای ئەبێ بکاتە np کەوابوو k یش دەرکەو np یە. لەمی تریشە کاتێکە z بیە V سفرە. کەوابوو sine ی l z یەکسانە بە سفر و l یەکسانە بە np لەسەر a. هەر وەکو مثالەکەی پێشووە هەموو شتێکی دوو جارەکەیتەوە. کەوابوو نەتیجەی کۆتایی بوو بەمە. ئێسکانی ئێمە تەکلیفی k و l و F و D و A پێنج دانە لە constant ەکانمان دیاری کرد. یعنی پێنج دانە لە constant ەکان ڕۆشتنە پێکاریان. و ئەوەکانی تریشیان لە یەک ڕەتەکەین. یعنی مەسەلەن لێرە بیەمێنێتەوە مەسەلەن لە سیا کە ڕەتەکرێ ئێ ئەی ناوێنی constant ێکی نوێ ناومان ناوە سی ئەوە تەواو یعنی تەواو ڕۆشتن و ئیەکەیش یعنی ئەو سێدانش بوو بە یەک دانە constant کە چووە لە یەکە کەڕەتە بن بێ constant ێکی نوێ ناوێنین بەڵام constant ی نوێ function ێک یعنی دوو دانە index ی هەیە n و m ی هەیە n و m ی هەیە بەم شێوازە یعنی ئەو سێدانەی تر C و B و E لێگە کەڕەتە بن ناوێنی constant ی C هەرسێکیان کە تەراوێ بە C n و m چونکە ئیتر n ەکانمان بە پێی یەکدانە نییە کۆمەڵێکی زۆرە گۆڕ ئێجا C n و m بدۆزینەوە دووبارە دین بۆ ئەو مەرجەکەی ترمان مەرجەکەی تر کە لێرا هەبوو کامە بوو ئەمە بوو مەرجەکەی تر ئەمە بوو ئایوە ئەمەت. چێن سەر ڕسمەکە V zero y z کاتێکە z سفرە کاتێک x سفرە V یەکەمان V zero y و z ە y zero یاری function ەکە لە y و z V zero کارتی y z نیە V zero function ەکە لە y z. Okay. X 0. بەڵام ئەم جارە کەڕەتی دوو دانە function ەکەین ئەمە ئەمە بەڵام کەڕەتی دوو دانەی بکەین چونکە یەکێکیان sine ی np z ێکیان sine ی np y ە کەڕەتی دوو دانەیەکەین کەڕەتی sine prime ی p y i p y لەسەر i ەکەین کەڕەتی n prime ی p z لەسەر b ەکەین و ئەبێ integral ش لێ بگرین d هەم dy بەجیە هەم dz بەجیە بەم شێوازە. کەوابوو ئێستا لێرە دوو term مان هەیە ها لەم سەرش لەم سەرش کە کەڕەتی بکەین ئەم سەر یەکاتە ئەمە ئەم سەریش یەکاتە ها دوو دانە term یەکێکیان لە سفرەوە بۆ a integral ی dv ئەمەشیان لە سفرەوە بۆ b integral ی لەسەر dz. بەڵام ئەمە ئاگادار بن ئەمەیان هەر وەکو ئەوەکەی ئەمەیان بە جیا ئەمەیان بە جیا ئەمەیان کاتێکە n یەکسان بێ بە n prime n یەکسان نەبێ n prime کاتە سفر لە n odd ەکانە سفرە معنی بڵێن لە n even ەکانە سفرە بەس ئەمەی ترشیانە کاتە چی کەوا بوو کاتە ئەمەیان بە جیا هەر وەکو پێشوویان بە جیا کاتە چوار v zero لەسەر n pi ئەمەیش بە جیا ئەکاتە چوار v zero لەسەر n pi کاتێک کە n یەکسان نەبێ بە n prime ئەکاتە سفر ئەم لێرەشە کە m یەکسان نەبێ بە n prime ئەکاتە سفر کەوابوو تەنها ئێمە odd ەکان ئەمێنێتەوە لێرە ئێمە odd ەکان ئەمێنێتەوە سەرشە n odd ەکان ئەمێنێتەوە و نەتیجەکەی ئێمە چونکە تر ئەمە لێرە هەها ئەمە دوو دانەیە چوار v zero لەسەر n pi ئەمە چوار v zero لەسەر n pi لە یەکە کەڕەتە بن کە نەتیجەکەی ئەکاتە شانزە دانە v zero لەسەر pi دوو n لەسەر m بەڵام بە چۆن ئەگەر n یا m even بن ئەکاتە سفر ئەگەر n و m هەردووکیان odd بن بکاتە ئەمە ینی هەردووکیان ئەمە هەردووکیان جووت بێ یەک دانیان جووت بێ کاتە سفر یەک دانیان بەس لەمە لێرە هەردووکیان ئەبێ تاک بێ بۆ بکاتە ئەمە و نەتیجەی کۆتایەکەمان ئەکاتە ئەمە کە n و m ئەمە نەتیجەی کۆتاییەکەمانە کە لێرە بێنن و ئاسێ.